لەگەڵتان بەردەوام ئەبین و ئەمڕۆ لەگەڵەوەی کە ڕۆژی جیهانی خۆشەویستیە هەندێک بابەتی تریش هەر لە ئەمڕۆیا بۆیان دەستنیشان کرا بابەتەکان زۆر زۆر جوان یەکێک لەوانە فیلمە کۆتا فیلم کە بینیتان چ فیلمێ بوو کە هێشتا هەتاکو ئێستا هەندێک لە دیمەنەکانی لەبەر چاوتانە یان لەگەڵ ژیانی هەندێک لە کاراکتەرەکانی لاتان وا وەک بەشێک لە ژیانی ئێوە و بەشێک لە چیرۆکی ژیانی ئێوە ئەیگێڕێتەوە. تۆ خۆت کۆتا فیلم چی بوو بینیت سەرکۆ کە ئاوا یادگاریەکی زۆری لە مێشکتا لە خەیاڵتا من دروست بەردەوام کردبێت؟ ئەچم بۆ دوای میوانەکەشمان ئێ. شایەتیەوە بات بەردەوام هەر شتێکی تازە بێ لە سینەما من ئامادەم. نا فیلمێک کە زۆر تاکو ئێستا ها لەبەر چاوتا مابێتەوە من لە ئەو خەیاڵتا. فیلمانەی کە زۆر زۆر کە لەبەر چاوما ماوەتەوە یانی بە تایبەتی ئەگەر فیلمی کوردیش نەبێ لەبەر دەسا نەبێ من لەوانەیە کۆمەڵێ زنجیرە فیلمی کە هەبێ لەوەی کە چ لە هۆلیودی بێ چ لە بۆلیود بێ چ لەوەی زنجیرە فیلمەکانی کە لە وڵاتانی درێوسیەوە کە لە کەلتوری خۆتۆ نزیکە بۆ نە وڵاتی ئێرانە لەوانەیە کۆمەڵێ فیلم هەیە ئێستا من لە بینینی هیچێک لە زنجیرە فیلمەکانیان ئەویش کێویە باشە کە هەرچی پێڵێن ڕۆژەکە وەحشی بۆ من باسەکە ئا، یانی ڕەڵا من دانیشە هەموو سەیری کە. هەموو هەفتەیەک چاوەڕێکەم یەک هەڵقە دابەزێ بۆ لەبەرەوەی کە بەردەوام حەزەکەم متابەعە کەم چونکە توانم لە ڕێگەی فیلمەوە کۆمەڵێک سوود و تایبەتمەندی و کەلتور و ژیانی ڕۆژانەمان و تێگەیشتن و پەروەردەکردنی خۆت و ئەمانە هەمووی یەکێتە سەرەوە بۆیە کۆتا فیلم ئەوەیە کە پێرێ بینیومە ئەویش یەکێکە لە زنجیرە ئەڵقەکانی کە ئێستا لە وڵاتی ئێران وابزانم خۆ لێ بووی کە پۆستەرەکەی لەسەر شەقامەکان هەڵواسراوە لەبەرەوەی بابەتەکەی بابەتێکی کۆمەڵایەتی و ژیانێکی واقیعە ئەو جارێک کراوەتەوە فلم ئەوش بکەینە پرسیارێ هەندێک لە خامە واقیعەکان چۆن بکەینەوە کارێکی سینەمایی کە کاریگەری چی بەجێڵێ باس لە ژیانێکی ڕۆژانە کە کە لەوانەیە لە کەلتور و لە دین و لە ژیانی ڕۆژانەی ئێمەشەوە نزیک بێ. بابەتە هاوبەشەکان، دەردە هاوبەشەکان، گرفتە هاوبەشەکان، هەر ئەمەیە ئەسڵەن جیهانە. بۆ نموونە جاران هۆڵیود بوو، بۆڵیود بوو، هەندێک سینەمای هەندێک وڵاتی تایبەت بوو بۆ نموونە بەناوبانگ بوون لە جیهانە، بەڵام ئێستا بۆ نموونە ئەبینین کۆریای باکوور، کۆریای باشوور بۆ نموونە یەکێک لە وڵاتانەیە میوزیکەکەی سینەماکەی لە جیهانە ئەسڵەن خەڵک دانیشە لە لای خۆمان چەندێک خەڵک هەیە متابعیانە لەبەرەی چی لەبەرەی کە خەریکە باس لە هەندێک دەردی هاوبەشەکە بۆ نمونە هەژاریە هەندێک جۆرەکانی توندوتیژیە بۆیە تۆیەک کە لەم وڵاتە لانەیە هەر ئاشنای کەلتوری ئەوان زۆر نەبی بەڵام حەزەکەی فیلمەکان سەیرکە ئەمانە هەندێک بۆ نموونە بابەتن وامان لێکا دابنیشین سەیری فیلمێ بکەین کە تایبەت نیە بە وڵاتی ئێمە کاتێ سینەمای ئێمەش ئەو ئامادەییەی تیا هەیە بتوانێت سنوورەکان تێپەڕێنێت بچێتە دەرەوە بە هەمان شێوە کە لە هەندێک لە بەرهەمە سینەماییەکانمان ئەمەمان بینیوە لە فستیواڵە جیهانیەکان نمایش کراوە بە خۆشحاڵیەوە کاتە بۆ ئەوەی کە فیلمێک تۆ ڕابکێشێت ئەبێ تایبەتمەندی چی بێت چی وای لێکا سیناریۆکەیەتی هەندێک بابەتی تەکنیکیە ڕۆڵگێڕانی بەتوانای ئەکتەرەکانە چییە ئەمە بابەتێکە زانیاری پێشکەشکردن لەسەری بەجێهێڵین بۆ میوانی بەڕێزی بەرنامەکەمان خاتوو ئەژین کاوە فیلمساز لەلامان ئامادەیە دڵیشمان لەیەک پاک بوو بەڵام ماڵاوان بێ تێکدا قەمسەڵەکەو کرد بەسەریان نا جلەکانمان نزیک بوو لە یەکترەوە. ئاخر زۆر زۆر لە یەک ئەچوین دوای ئەو قەینەماوە بێکمان دڵمان وتووە. لە یەک پاک بووە. زۆر زۆر ئەو بەخێر شەو بێی. تەلەفونتان بۆ یەکتر کردووە بەیانیم زلان لە پەیوەندی کەس دڵی مەڵێ. بە ئا ئەوە ئەڵێن هات تەلەپاتی ئا ئەوەیە ئێمە بێ ئەوەی یەکمان هەر بینیبێ پێشووتر دڵمان بە یەکەوە ڕێکەوتووە زۆر بەخێر بێی ئەژین زۆر گیان بەخێر بێی خۆشحاڵ بووین بە سپاس ئامادەبوونت ئامادەبوون. ئێستا سەرکۆ باسی کرد وتی بۆ نموونە دانیشتووە سەیری فلا درامایەکی ئێرانی ئەکا بۆ بەڵێ. نموونە من دانیشم فیلمی سەیر سەیری فیلمێک ئەکەم هی وڵاتێکە لەوانەیە هەر ناویشم نەبیستووە بەڵام بابەتەکەی زۆر جوانە بەڵێ. بیستوومە لەسەری خوێندوومەتەوە چی وام لێیەکا فیلمێک دابنیشم بە دیاریەوە جاری وای دوو سەعات دوو سەعات و نیوە بەڵام ناجوڵم لە بەردەم ئەو شاشە چ تایبەتمەندیەک لەو فیلمە هەیە کە ئا ئەوە ئەتوانێ بە قوەت بێت؟ بەڵێ بەڵێ بە بڕوای من ئەو شتەی کەوا لە بینەر بکا یانی دابنیشە بە دیار فیلمەکەوە گرنگترین شت ئەو هەستەیە کە فیلمەکە دروستیەکە ئەوەی کە بەڕێزتان ئێستا باسە کرد هەمان گرفتە هەمان هەمان گرفتمانەیە کە لە هەموو دنیای هەمان شتە بە بابەتی هەژاری بێ بە بابەتی تەنانەت پەیوەندیە خۆشەویستیەکان هەر شتێک کە ینی مرۆڤەکان هەستەکانیان هەر وەکو یەکتریە بەڵام بە شێوازێکی جیاواز ینی هەستی پێکەن بە دەرەجەی جیاواز لەبەرەوە ئەو هەستەیە کە وات لێکە بمێنیتەوە و ئەو چیرۆکەیە کە حەزەکەی ئەزمموی ژیانێکی جیاوازکی کە تۆ ئەزانی ینی بۆ نە لەوە ناچێ بەو شێوەیە بتانی بژیت بەڵام ئەزمموی ئەوە ئەەکەی ئەزمموی جۆرێک لە ژیانی تر ئەەکەیت ئەوە یەکێکە لە خۆشترین ئەو شتانەی کە یەعنی هەموو کاتێک بینەر ڕائەکێشێ کە سەیری فیلمەکان بکەن. باشە زۆر جار ئێمە کە باسی ئەوە کەین سینەما سنوورەکان نازانێت هەتوانێ و سنوورەکان ببڕێت بۆیە کە لە ڕێگەی سینەماوە توانین ئێمە. کەلتوری خۆمان، ئەتوانین داب و نەریتی خۆمان، ئەتوانین شێوازی ژیانی خۆمان، ئێمەش وەکو میللەتی کورد خاوەنی خامەیەکی زۆر باشین بۆ بەرهەمهێنانی فیلم، توانیومانە بە پێی پێویست ئەو بەرهەمە فیلمانەمان هەبێت و ناسنامەی خۆمانی پێ بناسێنین؟ بەداخەوە ئەو شتە ئەڵێم بەس نەخێر لەبەرئەوەی کە ئێمە بەڕاستی چەند ساڵێک پێش ئێستا هەتا ئەم دەقەیەش زۆر زۆر بیر لە بابەتی خەمگین ئەکەینەوە زۆر زۆر ئەوە ڕاستە یعنی گەلی کورد زۆر زۆر ڕووداوی ناخۆشی لە بەسەریە بەڵام ئەمە نابێ بە تاکە هۆکار کەوا لە ئێمە بکا کە کلتورەکەمان و دابونەریت و کوردبوونمان پیشان بەین لە هەموو دنیایا ئەگەر بمانەوێت سنوور ببەزێنین نابێ بەس بیر لەوە کەینەوە کە ڕووداوێکی ناخۆشمان لێ بەسەر هاتووە چۆن بیگەیەنین لەبەرئەوەی کە جینۆساید و زۆر شت زۆر ڕووداو کە بەسەر کەسەکانایەن و ڕووداوە ناخۆشەکانن لە هەموو دنیایا هەیە یانی بەس لە ناو ئێمەیا نییە لەبەرئەوە ئەبێ هەوڵ بەین کوردایەتی و کلتوری خۆمان لە دەست نەین لە فیلمەکانا تەنها بیر لەوە نەکەینەوە کە چیرۆکێکی خەمگین دروست بکەین کە بەس بینەر بخەینە گریان و وابزانین ئیتر ئەوە لەبەروی کورد دڵیشمان خۆشە بێ ینی خۆشیشمانەیە نابێت ئێمە ینی ئەمە ڕئی منە زۆر بیر لەوە ئەکەینەوە من خۆم یەکێکم لەوانی کە کارێکم کردووە بە هەمان شێوەیە لە بەرەوی ڕووداوەکە زۆر کاریگەر بوو بەڵام بە هەمان بابەت یعنی خەمگینە بەس بە ڕەئی من بۆی ئەگەر بمانەوێت بەرەو پێشتر بڕۆین ئەبێ بیر لە هەموو جۆری بەرهەمهێنانی فیلمەکان بکەینەوە نەک تەنها جۆرێ باشە بۆ بۆی زیاتر زیاتر غەمگین بە قەولی تۆ بەڵێ. ڕاستە ژیانمان بەداخەوە یانی ئەو غەمگینیە چۆتە ژێنۆممانەوە چۆتە خوێنمانەوە بەڵێ. لەوە ناهەقمان نییە بەڵێ. بەڵام بە قەولی تۆ پێویستە کا لە بوارەکانی تریشا فیلم دروست بکرێ بۆ ئێمە زیاتر گرساوینەتەوە بە غەمگینەکەوە خۆ بە قەولی تۆ ئێمە هەندێک بەرهەمی کۆمێدیشمان هەیە بە قوتیش بوون تاکو ئێستا بەڵام بە شێوە ڕەسمییەکە نەبووە لەسەر شاشەی سینەماکانمان بۆ نەیتوانیوە بۆ نمونە لەو بەرنامە کۆمێدیانەی کە لە تەلەفزیۆنەکان ها وەکو هەڵقەترا بڵاوەکرا لەوە تێپەڕێ وەکو فیلمێکی کۆمێدی ئەسڵەن لێبێت. ڕاستە خۆی فیلمساز لە چییەوە بڕیارە فیلمێک دروست کا ئێسم لێرە ئەژین ئێمە ئێمە کوردین لە لە کەلتور و دابونەریت و ژیان و عادات و تەقالیدی ئێرەوەیە و کاتێک کە فیلم سازێ بڕیارەیە کە فیلمێ دروست کا خەمگینە لەبەرەوەی لەو چوارچێوەیە ژیاوە یعنی من ناتوانم فیلمێکی کۆمیدی دروست کەم ئەگەر بە هەموو تەمەنم نوکتێکی هەزەلیم نەبیستبێ لەبەرەوە ئەو شتانەی ئەو سەرچاوانەی کەوا لە ئێماکە فیلمێک بەرهەم بێنین لە چواردەورەکەمانەوەیە و ئەوەی کە ئێمە زۆر زۆر باسی ئەکەین تەنانەت لە ڕاگەیاندنەکانیشا بێ لەوانە بێ زیاتر ڕووداوە خەمگینەکانە ڕووداوە ناخۆشەکانن و بە بڕوای من لەوە چێ فیلمساز وابزانێ بەمە نزیکبوونەوەیەکی زیاتری هەیە لەگەڵ بینەر بۆیە بڕیارەیە کە بەم شێوەیە فیلمەکە دروستکە بەڵام تویت ئەو کەسی کە هەستی بینەرەکە دروستەکەی ینی لەوە ناچێ منە مجارێ بچمە سینەما حەزکەم بگریم ینی جارێ حەزەکەم پێ بکەنم حەزکەم ینی جەوێکی ڕۆمانسی ببینم لەبەرەوە هەر ئەوەیە کە وا هەستەکەین ئەو هەست ئەو خەمگینیە زیاتر نزیکمان ئەکاتەوە لە یەکتری. باشە زۆر کات دەڵێین ئێمەش دەتوانین لە ڕێگەی فیلمەوە زۆر زۆر بابەتی زۆر جوانێ نەک بابەتێک بێ من بتوانم هەستی بەرامبەرەکەم بجوڵێنم یعنی ئێمە هەر بە واقع ئێمە خۆمان بە جیهان ناسان بوێ فیلمێکی سینەمایشمان لەسەر دروستکەن کە خانمی کوردمان بە هەموو دنیا ناسان کە چەند قارەمانە باشە لە هەر پارچەیەکی کوردستان بێ کامە تو بۆرە بیکەرە فیلم پیشانی بە بزانە جیهان شۆکە بێت یانە بۆ لەبەروی لە شوێنێکا کە وڵاتی نیە و دانی پیان نراوە بەڵام ئەمەنە بەرگری لە خۆیان ئەکەن سێری خانمیان چەند ئازایە ئەمە نمونەیەکە باشە یعنی بۆ نمونە کۆمەڵی نمونەی کەمانێ باسی کۆمەڵ داستانی خۆشەویستیەکەی چەندین داستانی خۆشەویستی جوان مەموزین ینی بەڵێ زۆر زۆر جوان کۆ باسی کۆمەڵێک بابەتەکەی کە پەیوەستە ڕاستە نەهامەتی بۆ بێمە بەڵام لە هەمان کاتیشا مەردایەتی پیاوی ئێمەی دەرخستووە، بۆ نمونە هیچ کەسێک کاتێک پێشمەرگەیەکمان نیشتیمانەکەی خۆی نەفرۆشتووە، بەڵام ئامادە بوو خۆی با بە شەهید کە چەندین مناڵی وردی هەبووە. ئەمانە هەمووی جێگەی شانازین، یانی توانین لە ڕێگەی فیلم و بەرجەستەی کەی. یانی من لە ماوەی ڕابردووە هەموو دوور و نزیک بە بینەرەکانیشمان وەزان خۆم وەکوو ئەکتەر یانی ئەکتەرم پیشە سەرەکیەکەی خۆم ئەکتەرە هەنی خۆم بەشداری مسەسەلم کردووە کە دەوری کەسایەتێکی زۆر زۆر خراپ خۆم وا دەورم بینیوە بۆی کە ناشرینەکانی پیشان بم کە چی بەرامبەر میلەتەکەمان کردووە یعنی هونەر ئەتوانێت هەموو کایەکان و هەموو لایەنەکان کۆکاتەوە شتێکی باشی پێ ببەخشێ ڕاستە ئێستا بە پێی پێویست کار لەسەرە ماکرێ وەڵاهی لەم چەند ساڵەی ینی ڕابردووەوە تا ئێستا ئەیبینم کە گۆڕانکاری هەیە بەڵێ زۆر. کەسانی ئاسایی کە لەوە ئەچێ ئەزموونێکی وایان لە بەرهەمهێنانی فیلمیشا نەبێ حەزەکەن بێنە بوارەکە و حەزەکەن فیلم بەرهەم بهێنن حەزەکەن وەکو ئەکتەر بێ وەکو بەڕێزتان یاخود نووسەر بێت دەرهێنەر بێ هەستەکەم کە وەکو لایەنێکی سەرەکی سەیریەکەن بە هەمان بابەت کە کە زۆر زۆر بە جوانتر ئەتوانن پێناسەی کورد بوون بکەن یاخود ڕووداوێک کە لە هەر شوێنێکی دنیا بێ بتوانن بیگێڕنەوە سینەما یەکێکە لە لەو ئامڕازانی کە زۆر زۆر بە جوانی ئەتوانێ ئەمە بکات. بێگومان بێگومان چون دیمەنەکان پێم وابێ ئەمێنێتەوە. کاریگەرترین ڕێگەن بۆی کە تۆ بتوانیت شتێک لە خەیاڵ و لە زیهنی کەسێکا دروست بکەیت و بناغەی بنێی جا ئێستا ئەژین گیان من لەم فەترەیە بە خۆشحاڵیەوە چەند فیلمێکی کوردیمان بینی و لە ڕووی تەکنیکیەوە ئاستی زۆر زۆر باڵا بوو ماشەڵڵایان لێبێ لە ڕووی وێنەگرتنەوە لە ڕووی ڕووناکیەوە لە ڕووی دەنگەوە کاری تەکنیکیەکانیان زۆر زۆر جوان بووە بەڵام زۆر جار کاتێک تۆ بە دیاری فیلمێکەوە دائەنیشیت ئەها سیناریۆکە بۆ نمونە زۆر مورتاح نیت لەگەڵی بڕۆی سیناریۆ ئێستا وەکو کەسێک کە خۆت ئەزمونت هەیە ئەبێ چۆنا چۆن بێ بۆی کە منی بینەر لەگەڵی ئاسوودە بم ئەبێ تایبەتمەندیەکەی چی بە من تووشی سەر لێ شێوایی نەکا؟ بەڵێ ڕاستیەکەی هونەریش وەکو هەر هەر کایەیەکی تر یەعنی یاسایەکی خۆی هەیە قانونێک هەیە کە تۆ ئەتوانی پەیڕەوی بکەی بۆ ئەوەی کە تووشی هەڵە نەبی بەڵام ڕاستە هونەر ئازادە من ئەتوانم بە شێوازێ پەیامەکە بگەێنم تۆ ئەتوانی بە شێوازێ بەڵام لە نووسینی سیناریۆشا ئێمە چەند خاڵێک هەیە چەند چەند ڕێنماییەک هەیە کە ئەگەر لەناو سیناریۆکە پەیڕەوی بکەین هەر ئەوەیە یعنی شتێکی بێترە structure واتە بنەماکەی ئەم بنەمایە لە هەموو فیلمەکە هەر ئەوەیە بەڵام هەر دەرهێنەرە هەر پرۆدیوسەرە یاری ئەکات بە بە شێوازی گێڕانەوەی چیرۆکەکە و من هەستەکەم ئێمە ینی ئەوەی کە من بینیومە من وەکو ڕێی خۆم ئەم شتە ئەڵێم هەر لە سەرەتا و ناوەڕاست و کۆتاییەکەین یعنی تێکەڵیەک ناکەین لە ناو چیرۆکەکانە یاخود چۆن؟ بۆ نموونە هەندێک فیلم هەیە ئەکیدم زۆر لە بینەرانەی زان چکە بینەر زۆر زۆر عاقڵ بووە لە سەیرکردنی فیلمە لە کۆتاییەوە دەست پێکا فیلمەکە یان لە ناوەڕاستەوە دەست پێکا دوایی ئەچێتەوە سەرەتا ینی هەندێک یاریکردن هەیە بەوەی کە هەر هەمان چیرۆکە ئەوەیە کە من لە ماڵەوە هاتووم بۆ ئێرە بەس لەوە چێ من وا بیگەڕمەوە لێرەوە دەست پێ بکەم سوچی جیاواز جیاواز ئەبێ بەڵێ ئەبێ لە چاوێکی ترەوە ئەم شتە بگێڕیتەوە هەر ئەوە نییە چیرۆکەکە وە یەک شتی تریش هەیە زۆر جار لەبەرەوەی کە هەندێک ئەو کەسانەی کە فیلم ئەکەن زۆر زۆر زانیاری کۆکەنەوە لەسەر بابەتەکەی کە ئیشی لەسەرەکەن ئەوەنە زانیاریان هەیە وازان کە بینەریش ئەتوانێ و زانیاریە وەربگرێ ئەوەنە بە دەوڵەمەنی ئیشەکە کەن ناگات هەموو جارێ لانی لە زۆر زۆر خوێندوشمەتەوە لەسەری ئەڵێ پەیامێکی زۆر سادە هەڵبژێرە خۆی دەوڵەمەنە بێت یعنی یەک شتی زۆر زۆر بەسیت هەڵبژێرە ئیشی لەسەرکە لە پرۆسەی بەرهەمهێنانی ئیشەکە سەیرەکەی ئیشەکەت زۆر زەحمەتترە لەوەی کە تۆ ئازانی تەنها بۆ نموونە بیرۆکەکەت لەسەرەوەیە کە ئەمڕۆ بەرنامەیە پێشکەشەکەی نە زۆر زۆر زیاتر هەیە لە پشتی ئەوەوە لەبەرئەوە ستەکەم پێویستەکە گرنگترین شت ئەوەیە بیرۆکەیەکی سادە هەڵبژێری و تۆ ئەو بیرۆکەیە بڵاو کەیتەوە. باشە ئێستا دڵخۆشین بەوەی کە کۆلێژێکمان هەیە بە ناوی سینەماوە ئەمە چەند توانیویەتی کوڕ و کچی گەنجی ئەکادیمیمان بۆ بخاتە ناو کۆمەڵگاوە کە بتوانن بە کاری teamwork بەشداری لە فیلمەکانان بکەن ئێستاش ئەیانبینین کە ئەوانە بە ستافێکی باش و تێر و تەسەلەوە چنە سەر set بۆی کە بتوانن کارێکی فیلم بەرهەم بهێنن ئەمە تا چەند کاریگەری باشتر بەجێڵێ بۆی کە بە ئەکادیمی بوون تۆ بتوانی فیلمێک بەرهەم بێنیت. بەڵێ من خۆم ینی بە خۆشحاڵیەوە دەرچووی زانکۆم ئەو بەشەی کە بەڕێزتان باسیەکەن بەشی سینەما سەرەتایەتی ئەو زانکۆیە تەقریبەن ئەوە نەنابێ شەش حەو ساڵەکە بەکراوەتەوە ناتوانین هیچ شتێکی لەسەر بڵێین لەبەرئەوەی سەرەتایەتی بەڵام زۆر زۆر خۆشە کە ئەو گەنجانە ئەبینیت کە بڕیاریان ئەو بەشە هەڵبژێرن و لەو بەشەیا بخوێنن لەبەرئەوەی کە وەکو هەر ینی لە هەموو شوێنێک ئەم شتە هەیە کە خێزانەکان لەوانە بێ حەزکەن بچنە بەشێکی تۆزێ بەرزتر هەرزانە لای من سینەما لە مووی بەرزترە لە بەرەوەی توانی تەداخلی هەموو شتێ بکەیت و لەسەریش حساب نابێت بە هونەر ئەیگەیەنی شتەکە بەشێکی زۆر زۆر خۆشە زۆر تایبەتە زۆر ئەوەیە کە زۆر ئەزموونەکەی بەڵام ئەزموون لە لایەنی تیۆری واتە لە لایەنی نووسین زۆر زیاتر لە مێژوو تێ ئەگەی مێژووی سینەما چۆنە تۆ ئەتوانی چۆن ئیشکەی دەرهێنەرەکانە ناسی چیرۆکەکانە زانی تێ ئەگەی کە ئەتوانی چۆن ئیش بکەی بەڵام وەکو لایەنە پراکتیکیەکەی هەتاوەکو خۆت نەچیتە ناو کای ئیشەکە نەچیتە سەر set نەچیتە بەرهەمهێنانی ئیشێک و تووشی ناخۆشی و هەڵەکانی نەبی ئەو ئەزموونە ناکەی بەڵام. زانکۆ کۆمەڵێک مامۆستای زۆر زۆر باشی تایە کەمن مامۆستاکان بەڕاستی زۆر کەمن بەڵام لە لایەنی تیۆریەوە زۆر زۆر باشە بەس لە لایەنی پراکتیکیەوە چکە ئەو کاتیک ینی من وەجبەی یەکەم بووم کە چووم ئەو ساڵە تازە کرایەوە هیچ هیچ کەلوپەلێکمان نەبوو یانی بۆ تەسویر کردن و ئەوە تا دواتر مامۆستاکان هەوڵیان نا سەرەتا تەنها ئەمان خوێند ینی تیۆری بوو بەڵام بێگومان زۆر گرنگە ئەوەش بەشێکی زۆر زۆر گرنگە تۆ ناتوانانی بچیتە بوارێکە و هیچ شتێک لە مێژووی نەزانیت لەبەرەوەی ئەو کاتە ناتوانیت هیچ شتێکی لەسەر بڵیت چونکە زۆر گرنگە ینی توانین بڵین نەک پێشەوەی کۆلێژی سینەما ئێمە پەیماگای هونەرە جوانەکانمان هەبوو یانی بۆ هەموو بەشەکانی هونەر ئەگەر دایمە و پرسیارەمان ئەکرد ئەمانوت ئێمە 20 تەلەبەین لەم پۆلەیە 20 هەر بیستمان نابین بە هونەرمەند ڕاستە لەوانەیە هەندێکی هاتبێ ببێ بە پیشەیەکی جوانی ناو کۆمەڵگای مامۆسایەتیە هەندێکە هاتوێت بڕوانامەیەک وەرگێ هەندێکی کەش ئەوەی کە خۆیەتی مەبەستم لەم پرسیارەمە بوو ئەو کەسانەی کە خۆیان سەلیقەیان بە خۆیانێ و ئەزانن لە هونەرەکەیا مێننەوە دڵنیاشم بەشی سینەماش وایە ئەو کەسانەی کە مێننەوە ئەوانەی تر دواجار ڕەنگدانەوەیەکی باشیان هەیە ڕاستە. ئێستا بۆ نمونە تۆ خوێندکارێکی بەشی سینەمای کە هەڵەسی بە کارێک ئەتەوێ سیناریۆیەک بێنی کاری لەسەر کەی بەڵێ. پاڵپشتی چەند گرنگە بۆی کە بتوانی تۆ فیلمەکەت بەرهەم بێنیت ئێمە هەر نابێت چاوەڕێی حکومەت بکەین چونکە لە دنیایا ڕاستە. شتی وا نەماوە ئێستا هەمووی لە ڕێگەی کۆمپانیاکان و لە ڕێگەی سپۆنسەر و ئەو بەڵێ. بابەتانەوە کاری لەسەر ئەکرێ. بەڵێ بەڵێ وەڵاهی بەتایبەتی سینەما یانی کارێکی دەستەجەمعیە و کارێکە ناتوانی بەتەنیا بیکەی یانی من ڕاستە. ئێستا بەتەنیا بە کامێرایەک بڕۆم لەسەر ئەو شاخە تەسویرێک بکەم okay دەرەچێ بەس ئیتر ئەوەش بەشێکی سینەمایە چکە وەکو هەر هونەرەکانی تر چەندین چەندین شێوازی بەرهەمێنانی فیلم هەیە بەڵام ئەگەر بتەوێت کارێکی زۆر زۆر باش بەرهەم بهێنیت بەڵێ بێگومان پێویستە بە هاوکارییە لە لایەنی مادی لە لایەنی تیمی باش لە لایەنی کەلوپەل و equipment ی باش حکومەت ئەبێت هاوکار بێت لەبەرئەوەی ئێمە زۆر سەرەتاین ڕاستە ئەگەر سەیری مێژوو بکەیت لە مێژووەوە کورد هەوڵی یاوە کە فیلمی باش بەرهەم بێنی و فیلمی هەیە بەڵام هەتا ئەم دەقەیەش بەڕاستی جێگەیەکی زۆر زۆر موعەیەن نییە کە ئێمە بڵێین من وەکو گەنجێک یا وەکو فیلمسازێ بڕۆم و بتوانم لەوێ ئیتر هاوکاری بکرێم دەستی هاوکاری هەیە چەند کەسێک هەیە خۆی حەزی لە بوارەکەی هاوکاریمانەکە هەندێک کۆمپانیا هەن زۆر بە باشی هاوکارن لەوە ئەچێ لایەنی مادی نەتوانن وەکو budget ێکت بەنێ بەڵام بەڕاستی ئەو production انەی کە لە سلێمانیا هەن بەگشتی نەبووە بڕۆی بۆ لایان و هاوکاریت نەکەن لەوەتێ لە لایەنی کەلوپەل یاخود هاوکاریەکی کەمت بکەن لە لایەنی ستافەوە بەڵام بە باوەڕی من وەکو قسەی بەڕێزتان کردت من ئەڵێم ئەبێت شتێکی بچێتە ناو کللتورەوە بابەتی سیرکردنی فیلم کە ئەمە دەمێکە باس کراوە کاتێک ئەم شتە چوە ناو کللتورەوە حکومەتیش بڕیارە کاڵێ من پارەیە سەرفەکەم لە بەرەوەی سیرەکەم کۆمەڵگاکەم خەریکە بە سیرکردنی فیلم زیاتر پێشەکەوێ لەوەی کە هەیە لەبەرو ئەمە ئەبێ بچێتە ناو سیستمەوە کە چوە ناو سیستمەوە ئیتر ئەبێت حکومەت یانی بەرپرسیارێتی هەڵبگرێ لەوەی کە بەرهەمێنانی فیلمیش وەکو هەر بوارێکی تر زۆر زۆر گرنگە یانی ئەوەی کە لە فیلمێکا سەیرەکەی لەوەچێ بە ساڵێ خوێندن لە مەکتەبە هەمان شت بێ من لە هیچ شتێک کەم ناکەمەوە بەڵام هەندێک فیلم هەن شایەنی بینینن لەبەرئەوەی ئەو ئەزموونەی کە لەو فیلمە ئەیکەیت لە زۆر شوێن ناتوانی ئەو شتەو دەست کەوێت. پەروەردەییشە. زۆر زۆر پەروەردەییە. بوونی فیستیڤاڵی ساڵانە تا چەند کاریگەری ئەوەیە کە دەرگای سینەماکانمان کراوە بێ؟ وەڵاهی کاک سەرکۆ زۆر گرنگە بەڵام ئێمە ئەو چەند چەندێک کە دیقەت هەیە ئێمە زۆر زۆربەی کات ناڵێم زۆر بەڵام پارە زۆر دانین بۆ فیستیڤاڵ و لەم لەوە ئێمە فیلممان نییە سیرەکەی نەر فیلمەکانی کۆن دووبارە نمایشەکەینەوە یعنی لەوە ئەچێ وا باشتر بێ کە ئەگەر شتەکە لە لە هەر لایەکەوەیە پارەکە دابەش بکرێت okay تۆ دە فیلم بەرهەم بێنە ئەزام فیلمی درێژ تۆ زۆرە دە دە کورتە فیلم بەرهەم بێنە ئینجا فیستیڤاڵەکەی بۆ بکە نەوەک تۆ فیستیڤاڵەکە ئامادەکەی بەڵام فیلمەکان هی ڕابردوون کە من هەموو جارێ تالیقێک هەیەم سەحەر کاچم بۆ زۆر فیستیڤاڵ یەکەم فیلم کاچم قسەکە تالیقەکە دواترێ کاچم سێرەکەم ئەگەر ئاستێکی ئەوە نەبێمە دەرەوە ئەڵێم وەی دراوە بەم ڕووکەش و بە فەرشەکان بدرایە بە خزمەتکردنی زیاری فیلمەکان باشترە بۆی کە تۆ بەرهەمێکی باشتر پێشکەش کەی وانیە؟ بەداخەوە بەداخەوە یانی هەندێک شوێن هەیە و ئەو ئەو جێگەیەکیش هەیە کە پا یانی هەر سەر بە حکومەتە و پارە ئەیات ئەوەی دایرەی سینەما زۆر هەوڵەیەن ینی زۆر هاوکارن بەڵام ئەوانیش بەجتێکی دیاریکراویان لایە کە پارەکە ببەخشن بەڵام کەمە. ینی بەڕاستی بازاری فیلم زۆر گرانە هی ئەوە نییە کە تۆ بتانی بە بەجتێکی کەم ئیشەکە بکەی ئەبێت هەوڵ بیت بەڵێ لە سەرەتای ئەبێ هەوڵ بی بەڵام دواتر ناتوانی تر بە هەموو شتێ ڕازی بیت لەبەری تۆ کەلوپەلە پێویستە کەلوپەل گرانن تۆ ئەم ستافە ئەهێنی جارێک دوان ئەتوانن هاوکاریت بکەن و بە بەجتێکی کەم بێن بەس ئیتر ئەوانیش مافی خۆیانە حەقی خۆیان وەربگرن هونەر نابێت ئیتر هەر وەکو خۆشی سەیرکەین هونەر ئیشە و منیش ئیشەکەم پێویستم بەوەیە پێی بژیم لەبەرەوە بێگومان ئەبێت پارێکی باش دابنرێت بەرهەم بهێنرێت فیستیڤاڵ زۆر ئانی باشتر دروست دەکرێ و کاتە کە فیلمەکان بەرهەم بێن بەس تۆ فیستیڤاڵێکی زۆر زۆر باشت هەبێ بەڵام فیلمەکان گونجاو نەبن ئەو ڕەخنەیە کە میوانەکانی گرن هەمان ئەو ڕەخنەی بەڕێزتانە بێت. ڕاستە. زۆر باش جا ئێستا باسی بابەتە جیاوازان کانمان کرد با یەک بابەتیش من باسی کەم چۆن ئێمە فیلمسازی بوێر پەروەردە بکەین وەکو بۆ خۆشت ئەزموونت هەیە ئێمە لە ژانری بۆ نمونە باست کرد تراژیک و غەمگین و ئەمانەیە زۆر ئیش کراوە بەڵام ژانرەکانی تر ئێمە پۆلیسیمان هەیە تاکو ئێستا چەند کارێکی تیاکراوە باشیش بووە بەڵام بەقەی غەمگینەکە زۆر گرنگی پێ نەدراوە کۆمێدیمان هەیە ژانری ترسناکمان هەیە هەر فیلمێکی ترسناک من لە یەکێک لە page ە فارسەکانە بینیم چەندێک خەڵک وەسفیان کردبوو یەکێک لە فیلمە کوردیەکان چۆن بکرێت کە لە ژانرەکانی تریشا فیلمسازەکانمان ئازایەتیان بۆ دروست بکرێ؟ ڕاستە هەر ئەچینەوە سەر ئەو بابەتەی کە بڕیار بەین هەموو جۆرە فیلمێک دروست کەین مەبەستم هەموو جۆرێ فیلم ترسناکە پۆلیسی هەیە کۆمیدی هەیە ڕۆمانسی هەیە زۆر ژانری تر هەیە هەندێک هەیە بۆنمونە یانی دۆکیۆ درامایە شتە واقعیەکانە دیمەنی بۆ دروست دەکرێت ینی زۆر زۆر جۆر هەن کە پێوترە ژانری فیلم لە ڕێەوە ئەتوانیت چیرۆکەکەت بگەیەنی مەبەستی من زۆر لەوە نەبوو کە فیلمی فیلمی تراژیدی مەبەستمەوەی بینەری زۆر زۆرە بۆیە فیلم سازەکان هەوڵیان دروست نا ئەوەش تا ڕادەیەک هەندێک جار گرنگە زەرورە ئەکی ئەبێ هەمووی هەبێت یانی وایە حەزەکە دابنیشە کلێنکس دابنێ بە دیار فیلمەکەەوە یەکسەر دوای تری ئیسراحەت دەکەیت نا ئەکید هەیە بەڵام بۆ ئەوەی کە فیلمسازی بوێر دروست بکەی ئەبێ ئازادانە ڕێگەیان پێ بیت کە هەر جۆرە فیلمێکەیانەوێ لە لە قاڵبی عادات و تەقالیدی ئێرە من ناڵێم شتێ بێ زۆر زۆر زیا لە حەد بێ لە بەرێ گەر سەیری هاوسێکانیشمان بکەیت بەڕێزتان باسی ئێرانتان کرد بەڕاستی لە فیلمەکانیان شتێکی وای تیا نییە کە نەتوانی لەگەڵ خێزانەکە تا سەیری کەی بەڵام پەیامەکەش ئەگەیەنێ مەبەستی منەوە نییە کە ئەگەر جلەکە نەگونجاو بێت یاخود باوەشێکی تیا بێ ئیتر ئەمە چووتە دەرەوە و شتێکی جیاوازە نا وا نییە چۆن ئەیگێڕیتەوە یانی من ئەتوانم ئەو هەستەش بگەیەنم کە من لەگەڵ ئەم کەسەیا بۆ نموونە غیرەی لێ یەکەم یا هەستێکی خۆشەویستیم بۆی هەیە بەبێ ئەوەی هیچ هیچ تەچ هیچ دەستلێیانێک هەبێ لە بینمانە و بوێریەکەش هەر لەوەوەیە کە فیلمسازەکانمان کە ئێمەین هەوڵ بین ئەو ئەو جۆرە فیلمە بدۆزینەوە کە حەزمان لێیە بەرهەمی بێنین و نەترسین لەوەی کە بڵێین ئەم فیلمە بەرهەم نەهاتووە تۆ بیکە یانی هیچ ترسی تیا نیە با خراپ بێ یانی چییە چی ڕۆیە چەندین فیلمی خراپ هەیە ینی بەڵام ئێمە نایبینین لەناو بازاڕی فیلمە هەر لە ئەوەنەی فیلمی سینەمای خراپ هەیە جیهانا زۆر هەر زۆر لەو هۆڵیودەیە کە ئەو هەمووە ئێمە باسی ئەکەین چەنەها فیلم هەیە لە ساڵانە کۆڵێک ڕەخنەی لێ ئەگیرێ. خەڵاتی لەسەرە. بەڵێ خەڵاتی خراپترین خراپترین ئەکتەر فیلمەکان خراپترین فیلم وایە. ئەوانەیە دەستت خۆش زۆر بێت زۆر گیان سپاست زۆر دەکەین سپاس بۆ تۆ بەخێر بێیت سپاس هیوای بۆ ئامادەبوونت سەرکەوتنت بۆ دەست خۆش سپاس بۆ ئێوە. بەردەوام.